خۆشەویستان ئێوە کەسانی کە دیندارن برا بە ڕێزەکان و خوشکە بە ڕێزەکانم دینداری دەکەن خۆتان داپۆشیوە لەبەر خاتری خوا نوێژ دەکەن شەرعی خوا جێبەجێ دەکەن دڵخۆش بن وەڵاهی مستەقبل و پاشە ڕۆژی تۆ باشە تۆ براوەی ئەوەی کە بیلعکسی تۆیە و بە پێچەوانەی تۆوە هەڵسوکەوتەکە و دژی دینەکەی تۆیە دۆڕاوە پاشە ڕۆژی دۆڕاوە قیامەتی دۆڕاوە هەمووی پڕە لە بەدبەختی و نەهامەتی بۆیان تەماشا دەکەی خوای گەورە لە قورئانی پیرۆزە دەفەرمێ ئەوانەی کە ئەهلی ئاگرن پەنا بە خوای گەورەوانەی کە لە دۆزەخدان باجی تاوانەکانیان دەدەن بانگی جێ دەکەن بانگی ئەهلی بەهەشت دەکەن بانگی ئیمانداران واتە بێدینەکان خراپەکارەکان بانگی کێ دەکەن بانگی ئیمانداران دەکەن و ئەهلی بەهەشت دەکەن خوای گەورە بە ئەهلی بەهەشتمان قبوڵ کات دەڵێن چی ئەن ئەفیض عەلەینا من الماء ئەو مما ڕەزەقەکم الله توخوا تۆزێ لەو ئاوە سادەی خۆتانمان بدەنێ بابی خۆینەوە چونکە بەس ئاوی کوڵاوە خۆینێمە دینمان نەبوو لە دنیادا بێ دین بووین خراپەکار بووین ئەمڕۆ خواردنەوەی ئێمە بەس ئاوی گەرمە چێم و زوخا و جەراحەت دەخۆین تۆزێ لەو ئاوەی خۆتانمان بەسەرا بکەن تۆزێ ئاومان بدەنێ بیخۆین یا لەو خواردنەی کە خوا بە ئێوەی بەخشی و ئاهلی بەهەشت پێمان بدەن قالوا إن الله حرمهما على الكافرين پیان دەوترێ خواردن و خواردنەوەی ئاهلی بەهەشت حرامە لەسەر هەموو بێدینێک بۆیە ڕۆژێک دێت بێدینەکە لە تۆ دەپاڕێتەوە دەپاڕێتە لەوەی قومیە ئاوی بدەیتێ ئەوە زەلیلیە ئەوە دۆڕاویە ئەوە بەدبەختیە ئەوە بێ عەقلیە حاشا لەو ڕیبەڕێستان نەک ئینسان دیندار بێ ڕۆژێک دێت ئەو بێدینەی کە ئەمڕۆ دە تۆ دەکوژێ بە تۆپ و تەیارە ئەمڕۆ سوکایەتی بە دینەکە و مقدساتی ئەم ئیسلامە پیرۆزە دەکات ڕۆژێک دێت ئەو کافر و منافقانە ڕۆژێک دێت لە ناو جەهەنەما دەبن بە دڵنیایەوە سەتاسەد ئەگەر تۆبە نەکەن و سەری بمرن لەگەڵ ئەوەشە لە تۆی بەهەشتی و لە تۆی ئیماندار دەپاڕێنەوە زەلیل و داماون تەنها داوای خواردن و خواردنەوەی لە تۆ دەکەن بەڵام لە کاتێکە بۆشیان نادرێت بۆیان جێبەجێ ناکرێت پێشە نادرێت کەواتە دڵخۆش بە دەبینی برسیەتی تینویەتی زەلیلە داماوە محتاجە بە قومێک ئاوی بەهەشت محتاجە بە پاریویەک نانی بەهەشت و خواردنی بەهەشت بەڵام پێی نادرێت هەر بڵێ تۆپ و تەیارەم هەیە هەر بڵێ بەهێزم هەر هەڕەشە لە موسڵمان بکە ڕۆژێک دێت بەخوا پێویست بە قومی ئاوی موسڵمانێک دەبێت هەی جوولەکەی بێدین و هەی وڵاتە زلهێزەکان ڕۆژێک دێت خوا زەلیلتان دەکات لە ناو دۆزەخە ئەو لوتە بەرزەی کە ئەمڕۆ هەتانە هەی جوولەکە و هەی ترەمپ و نازانم کێ ڕۆژێک دێت خوا لوتان دەشکێنێ ئەگەر لەسەر بێدینی خۆتان بەردەوام بن و تۆبە نەکەن و نەگەڕێنەوە بەلای خوا هەر کەسێک نەگەڕێتەوە بەخوا داماو ئەبن بەخوا زەلیل ئەبن هاوشێوەکانی ئێوەش کلکەکان و منافقەکانی ئێوەش بە هەمان شێوە زەلیل دەبن ناو دۆزەخدا بۆیە موسڵمان دڵخۆش بە الحەمدوللا دینداری خوشکە بە ڕێزەکەم لەچکەکەت و باڵاپۆشەکەت فڕێ مەدە ڕۆژێک دێت ئەو زەلیلانەی کە بە تۆ دەڵێن دواکەوت و خۆیان دواکەوت و دەرەچن خۆیان داماو دەبن تۆ براوە دەبی بە ئیزنی خوای گەورە